خوش ویستانم سلاوی خواهی گورتان لبید با خیر بونو بم چال جکانی هفته سهره می فورتنایت بر لیدوز با چال جکان کنید دوا کاری چی بچو کمیا کاری سلاوی چی ویدیو کیب کن اگر نوشن سبسکرایبی چنال کم هم کن اوی نوشن اوی کنیش دوا تانی دکم که زنگوله که تنیش سبسکرایب کشما مکن ال تا اگو هر ویدیو کما کرد یک سر اگر داری تان ببگاد خوش ویستانم بالا چال جی کما دست ببکن دستیم با سولو چال جی کمان دینکن مزار شپی وەکو دەبینین چاوەڕێ دەکەین هەتا نەفەری ئەوە هەر دەگریتن کە لە بلیڤەر بیچە چالنجەکەمان لە مۆدەکەی ژۆرێکە خلاص دەبیتن ئۆکەی ئەوە چینە ژۆرە زەمان ماتاتمان نەماوە یەڵە باچینە ژۆرێ ئەگەر یە چالنجەکە خلاص بلێ ژۆرێ چکە هەتا ئێستا بە تەواوی ڕوون نەبیت ئەو زانم لەگە چێستەکانە کۆتایی پێدێت برارو لو سکار ناز داری اوکن جلو چالن جیدی او ده برارو او شیا باشان ده داتی والا بجی چالن دکش زانی ساکو تایی پیده یالا چالنجەکەی خلاص دەکەی لەناو مۆدەکەی ناو کەشتیەکەی چالنجەکە پێشان نادات خلاص کردیە من بەس زانیم کە چالنجەکە لێرە نەماوە هەروەها ئەکسپیم زیادی کرد ئۆکەی و ئەگەری زۆریشە لای ئێوەش پێشان نەداتن بەڵام کە تەواوتان کرد مۆدەکەی لای بلیڤەر بیچ یەکسەر وەرنە چالنجی دووەم ئەوجا دەچینە سۆلۆی ئەویش با دەست پێ بکەین خۆشەویستانم چالنجی دووەممان دێن کەشتێکی ئەوە هەردەگرنەوە هافو لچندر لا ستیم ستاکس لا بلیفر بیچی شیا لا کراگی شیا هروا اری در شیا ام ناتی ما ستیمی نفر چی هر دگرن بو کشتی اوکی استاد اوتا نفر اکم لی ردیت بو بود بو دەی ئەوە تا زەما دوورە نامبری مهم چالنجەکەمان خلاص کرد زەماوات ئۆکەی با بچین بۆ چالنجی سێم خۆشەویستانم چالنجی سێمیشمان دەست پێ دەکەین کە دامەژبردنە لە نزیک کەشتیە بنۆرە ئاسمانەکان بۆیە ئەمن سکواتەر دەبژێرم هەروەها فولی کەن چکە تیمەکانیشتان دامەجی ببن بۆنگۆ حساب دەبیتن ئەنگۆ ئەگەلاتان قورس ببڕۆنە سۆڵۆی خوش شویستان دەتوانن لە نزیک کەشتی بنۆر ئاسمانەکان ئەو کارەکتەرانەش بژن بێگومان حساب دەبیتن وەکو دەبینن 934 کەمان هیز وان شۆت گایز زەماعەت چالنجەکەشمان خلاس کرد وەکو پێم گوتن دەی لە دەوروبەری کەشتی منۆر ئاسمانەکان دەبی دامجی لە لاعیب بێ چ کارەکتەرەکان چ لاعیب زۆر ئاساییە باسیم بۆ چالنجی چارەم خۆشویستانم چالنجی چارەم ئیشمان دیار نەمایە چونکە لەگە چالنجی سێم کە ئێستا پێتان پشاندەم خلاص بوو بەڵام چالنجەکە خۆی دەڵێتن چێ ئەم نایکەم بەڵام تێم دەگەن ئەو بنۆرە ئەنتیکانێکە هاتنە ناو ماپەکەمان جاروبار دەستنە سەر مریشکی سەر گورجی سەر بەرازی ئەنگۆ ئەوجا ئەو بنۆرانە دەکوژن یاخود کە لەسەر مریشک و بەراز و گورجینە دەبی بیان کوژن ئۆکەی تەماشاش کەن چالنجەکەمان و لەگەر بۆت کوشتنەشی خلاص دەبیتن جەماعەت فکرەشکەم لەکن کەشتی و نۆرە ئاسمانەکان ئەگەر ئەو کارەکتەرانە بژم زان حساب دەبی جەماعەت وەڵاو بزانم خلاص نا او چالنجه و هیت ان انفکتید انیمالز خوش شستانم او چالنجش من دلتن دیستروی اوجکتیس لاریتال روی یان لیزیلک یان پریزن پارک لا هولیش من هی اوکی دلتن حالمات ریگریه کن بشینه لگر من بین و دسینا تیم رمپل خوش شستانم او چالنجش من
دەچینە لەیزی لەیک. ئەو وردەوارانە دەشێنن. ئۆکەی، ئەوانە ئەوانە هەموو حساب دەبی. بەس بە خۆی ئەسڵدا دەرێتن ئەو ڕێگریانە بشێنە. ها ئەوانە بەڵام لەگەر شکاندنی هەرو پارچە دیسکۆکانە ئەوانش حساب دەبی. ئۆکەی، و چالنجەکەم لێ حساب نابی ئێستاکە لە دەستم ڕەش بۆ کلیپە بۆ کە بەزدی. بەڵام ئەوێ بکەن هیچ مشکلەتان نەبیتن. ئۆکەی کاکە، دەستکەشمان چا بۆ لە خۆمان خەنی. زما داسیم بۆ چالنجی داهاتوو. خۆشویستانم چالنجی شەشەمیشمان ما دەست بکەین دەربارەی گەشتکردنە تراڤڵ لەگەرمان بن. دەچینە سۆلۆ. خۆشویستانم چالنجی شەشەمیشمان ئەمن هاتیمە ستیم ستاکس. کەشتی بوونە ڕاسمانەکان دەبێ ستیم ستاکس ئەلێرانەیە. ئۆکەی، کەشتیەکەی دەبێ و لێی دەخڕی تراڤڵی پێ دەکەی تا وەکو چالنجەکەی خلاستی، وەکو دەبینن ئەو 210 هەزار بەردەوام دەبین تا وەکو دەگەینە هەزار. دەمعەت ئەوە 607، ئەوە 800. خۆشەویستان ئەوە شەژار چالنجەکەشمان کۆتایی پێهێنا. بابسینە چالنجی عەوتم یەڵە باو خۆشمان بکشن چیتی قابلە باکیلەکەمان لۆکەس نەبی. باسی نەکۆتا چالنج بان زەماعەت. خۆشەویستانم چالنجی هەفتەمان دەڵێتن دیسترۆی هایدینگ پلەیسز، یانی ئەو شوێنانە بشێنین کە خۆمانی تێدا دەشارنەوە لەناو باتڵ ڕۆیال. دەچینە سۆلو دووبارە. خۆشەویستانم هاتووینەتە پلێسن پارک، وەکو دەبینن ڕێک پشت پشتەوەی. ئۆکەی، ئەو نووسرای هاید، ئەو هایدەی دەشێنی شوێنی خۆش شاردنەوەی ئەمە دوو. خۆشەویستانم هەلە پلێسن پارک لە لای سەر سەرەوەی. ها ئێستا تم شاکەن دەبینم دەزان لە چێن دەرم. ئۆکەی، لای سەر سەرەوەی قونیسکەکەی ئەوش دەشکێنن. ها خۆی دەری هاید هاید، ئەوە هاید یعنی خۆشاردنەوە. ئەوش سێمدانە و کۆتایی. خۆشەویستانم هیوادارم بادڵتان ببیتن و لێتانم قورس نەکردی بەڵکو لێتانم ئاسان کردبیت، و هیوادارم کە تاوکو ڤیدیۆی شتیکە دەتان بینینەوە. لە بیرتانە سی زەماعەت کە لایکی ڤیدیۆیەکەی بکەن وەکو پشتگیریەک، و هەروەها شێرکردنی ڤیدیۆیەکانیشمان لەبیر نەکەن بۆ هاوڕێیانتان. کەمێنتە چۆ خۆشتان زاو بکەن. تاکو ڤیدیۆی شتی دەتان بینمەوە. وەسەلامو عەلەیکوم، خواتان لەگەڵ.